نبي كا جيل حسازيرك دا قرم والي كلنا وام لساري كردوا و اوش تاني كالباري زيرك ونسرع ودتو انا بريم زوري بخوين دوتوا بدل نياوي ودلم هيدز غوران يشي زيرك فولكلور نين بو معناي فولكلور بتواوي لبروي زيرك بو زيره چي خوي بو لهاتي خوي هر شعري چي فولكلوري دسكوت بي بدل يبو بي دسكاري كردو زياده خصو تسري اگر شعري چي فولكلوري بوت بي بو خوي هاتو وكو خوي وكو زيرك ريش خستوا وهاتو او شعري وكو خوي او كزيرك ديو گوتو يتي اما يجل سرتا وكان شعري كلا فولكلور وري قلتوا دو زيرك هندي شعري شاعراني قوري قلتوا توا كدي على شعري نالي قلتوا تو بيرميدي قلتوا توا شعري احمد مختار بس جيب توا شعري كامل قلتوا توا شعري ما مستهمني قلتوا توا شعري هردي قلتوا توا زوري تر او شعراني كقلتوا تي دیاره هندی چیان به هوی شوینی تو مار کردنو اوی رنگ دستکاری چی کردن بلام هندی اکل شوینی اوانی لیزگه تو ماری کردن مثلا نوری رخصارد و درخا دردی به درمان شو اوان دبت زوانی و به هنرمندانه گوتویتی باسکن که شاعر بیستی کردو بو یکمین زر بیستویتی که زیرک امگوران یه دلی لخوشیان وک دلی پنزی پایل زوی براوه یعنی زیرک با کردی شعری فولکلوری وگرتو و زیاده کردو ریچو خستو گتویتو شعری گورانی بیجانیشی یعنی شاعرانیشی گتویتو و هندیک زر ناورو چی شعری اگر لزبانی چی تریش بی بدلی بوی ناورو که خی کردو تا کردی و دایروشتو تو یعنی دتوانی برین زورک لور جران بلام زیرکان دور جران چی دقاو دخنیه دمینی تو سربشی چی هر زوری گرانی کانی زیرک شعری خویتی خوی دایناوا و جوانشی گوتوا و ایما لیروا دبی زیرک با کشاعرک حساب بکی مثلا گرانی رازی توم داره میوی ام شعره یک زهر شعره چی برزی هنری کردیا اگر بوردی لی ورد بینوا یعنی هنر زیرک نگل دنگو گوتنکی که یک زار دنجی چه خوشا بلکل شعره که داد داهینانی چی او توی کردوا بداخوا کمتر لولانانا لیکولران باسیان کردوا بویا من لیره و باو پر مسئولیت و دلم هنر حسن زیرک بقت اوی گرانی بیجو هنر من دی چی گرانی بیجو سرکوتوا بقت او شاعری چی سرکوتوا بلام شاعری اگل دنیای هنری خوی مثلا شعری هر دروا و زین دیلی ام شعره اگر باوردی لیگو براستی او پریده هنانی و شکاری کردو زارگ نام هیلی بکردینی و زارگ نیهشتم تو سیر که چن رهندی دعوت او شیع و چن لگل او احساس دا گنزی که زیرگ لو دمده او شعرانی کردو لبیر من نتی هر گران یچی زیرگ که گتو یتی چی روش چی لپشتا او چی رو که زور گرنگا بولی کولر بزانی هوی گوتنی ام گران یا چی بوا که زیره گوتویتی که اما دوازار گوری زیرک دیاری دکل وی که ایما دبینین زیرک چن هنرمندانا چن دا هنرانا هر سوکوتی لگل شعر لسگل وشا کردوا که بو اوی گرانی بله بوی ایما لبرام بر تنزورک شعرین که زیرگ لگرانه کانی دا بکاری هنوا اگر بتینه نو زمانی شعرکان براستی لیره دا و شکاری و شی جوان دستواجه جوان نوینه جوان دربرینی جوان لنیو شعرکانی دا اوان دست زورا که ایم زور زار لبیر منده چه اما پیمانوی او دنگ خوشکی زیرکا گران یکا من لازندو دکا که لای منوی شعرکش زندو دکا یادی بخیر یادی بخیر یادی بخیر موسیقی
Aman aman بناوی خوای گەورە میهرەبان زۆر سپاس بۆ کەناڵە سادەکەی کە هەڵسان بە یادکردنەوەی هونەرمەندی گەورەی گەلەکەمان هونەرمەند حەسەن زیرەک. بەڕاستی ئەو هونەرمەندە شایانی ئەوەیە کەوا هەموو کەناڵەکانی ڕاگەیاندن بە هەموو بینراو و بیسراو باسی بکەن و یادی بکەنەوە و زۆربەی ئەو نهێنیە شادراوانەی کە لە ژیانی ئەو هونەرمەندەیدا هەیە بتوان ئاشکرای بکەن. ئەگەر بە گلەیی حساب نەبی هەغوایە گلەیی لە هەموو کەناڵەکانی ڕاگەیاندنی هەرێمی کوردستان بکرێت لە دوای حکومڕانی 26 ساڵەی حکومەتی هەرێمی کوردستان کە وەک پێویست لە هەموو ساڵەکاندا نەتوانراوە حەقی تەواو بەو کەڵە هونەرمەندە بدرێت لە کاتێکدا کە گرنجدانەش یەکجار زۆر و مەسرەفەش یەکجار زۆر لە هەموو ئەو هونەرمەندانەی دیکە دەکرێت کە ناتوانین پێناسی ئەوە بکەن برین بە چارێگەچی زیرەک هونەرمەندین، بەڵام دەتوانین برین کە حەقی زیرەک پێشر کراوە لەو مەیدانەیدا. بۆ نمونە لە دنیای ئەوڕۆدا دنیای پەیوەندی کردن بە ژیانی ئەو هونەرمەندەی و هەروەها بە کەسوکارەکەی زۆر زۆر ئاسایی و ئاسان و ئاسانکاری کرایە هەیە لەو سەدەمێک کە تەکنۆلۆجیای ئێستا وەی کردیە بە ئاسانی بتوانرێ هاتووچۆکردن سەفەر دەنگ ڕەنگ بە بیستن هەمووی بریتری و پەیوەندی پێوە بکرێ. بەداخەوە کەناڵەکان لە ئاستی ئەو یادەدانە بووینەکە هەموو ساڵێ کە لە ڕۆژی 26/6 ساڵ ڕۆژی وەفاتی کۆچی دوای هونەرمەند حەسەن زیرەکە. بنمونە هەتا ئێستا باوەڕ ناکەم هیچ کام لە کەناڵەکانی ڕاگەیاندن
تا پێکم نەچی ئاساییان لەگەڵ دوکچەکەی هونەرمەندی گەورە حەسەن زیرەک ئارەزوو ساکار کردی بی. ڕۆژێک دادێ کە ئەوانیش ڕەشەبای مەرک دایان پێچێتەوە و دەیان ڕاز و نهێنی لەگەڵ خوان دەبنە ژێرگەڵ ئەو زات ڕاگەیانەکان پەنجەی پەشمان دەگەزن کە لەبەرچی ڕۆژێک ئەوان نەیانتوانیە کە کوردستانی ڕۆژهەڵات لێرەوە یەکجار نزیکە کە پەیوەندیان پێوە بکەن. هەر تەنها قسەیەک یاخود چاپێکەوتنێکی زۆر کۆنی ئەوان کە لە ڕادیۆی تاران وەکرایە جار بەجار بە نمونە لە ڕاگەیانەکان لێدرێتەوە یاخود پەخشەکەی بڕا دەکرێتەوە. لەبەر ئەوە ئەگەر ڕزم لە ئەو کەناڵەش هەیە پێویستە کادرەکانی ڕاگەیاندن لە هەموو کەناڵەکاندا لە هەموو بوارە جیاجیاکاندا لە ڕۆژنامە لە گۆڤارەکان لە ڕادیۆ لە تەلەڤیزیۆن لە هەمووی شارەزایی و ڕۆشنبیرێکی ئۆتۆیان هەبی دەربارەی هونەرمەندەکان ساڵڕۆژی وەفاتیان ساڵڕۆژی لەدایکبوونیان لە بۆ یادکردنەوەیان بەرنامەیان هەبی و پێشتر خۆیان ئامادە بکەن پەیوەندی بکەن بە کەسە نزیکەکان لە بۆ پەردەهەڵدانەوە لەسەر ئەو هەموو نهێنیەی کە لە ژیان ئەو هونەرمەندیدا هەیە لە کەسە نزیکەکانی دەوروبەر وەربگرن. بەرمونە حەسەن زیرەک دەیان دۆست و برادەر ناسیاوی هەیە کە ئێستاش هەندێکیان لە ژیان داماوە دەتوانرێت پەیوەندیان پێوە بکرێت. یادی بەخێر بەشتێکی خۆشتان بۆ بڵێم. خوا بەرەخسەرتان نێشێنم. خوایزەکەم خۆشمان دەگزرێ کاکە. ساڵهای ساڵ مامەستا عەلی مەردان لەوەتی کە سەورە بووم هەموو ساڵێ ترەک سەریێدام لە ئێرانە. مەمنونیم، نۆکەریم، خزمەتچیم علی مەردان بەرزە، زۆر بەرزە. کورد کەزی نازانێ ئەمن کۆنەکانی ئەمە سەر چاوم. باشە، ئەمە مەرد و مەردانە. ئەبە سەبا کاک جەلەر، ئەمە تخوا و پێغەمبەر دایما بڵاوی کەنەوە ئینشاءەڵڵاه. ئەو هونەرمەندانە هونەرمەند نەبادا بڵێن مەسەلەن کابرای گیچ و پووچ، هونەرمەند ئەهاتن سەری منیانەدا. ڕۆژێک لە ڕۆژان لە کرماشان محەممەد عارف جەزراوی، حەسەن جەزراوی، عەلیەت فەڕەنگی هاتن ویژدانان گوتبیان لە ئەمن کە ئێمە لە ئەمنی ئێران. منیش زمانێکم بوو، زمانەکەم خۆش بوو، زۆر جوان بوو، زۆر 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 دایمن لە خۆشی دابێ. وەڵا ژنو مردێک بووین پێنج شەش کلفەت و نۆکەرمان بوو. وەڵاهی وەڵاهی ئەوانە گوتبیان لە ئەمن ئێمە لە هیچ جێلێک نامێنین ئەبێ بچین لە حەسەن زیرەک. ئەمە بلام گوێل لێبێ، ئەی برای کورد محەممەد عارف جەزراوی لەگەڵ حەسەن جەزراوی لەگەڵ چەند نەفەر وەختێ واردی ماڵی ئێمە بوون. من ماڵم نییە، ماڵی برادەرە، ماڵی عالەمە. دایما حازر بووم زاکاز بدەم ئەوە بێنن ئەمە بەرن. وەعزم زۆر جوان بوو، زۆر زۆر زۆر. ئەمە ڕۆژێک کە محەممەد عارف جەزراوی ئەوانە ڕۆیشتن ئێران هەرچی جایزەیان دانێ چەندە گۆرانیان گوت پێیان بڵێن محەممەد عارف لیان نەدەگرت، شریکیان لێ نەدەگرتن. لەوەدە کرماشان ئەوەی کردم دووسێ ناوەرم لێگرتن حەوت سەعات گۆرانیان لەسەرتەر و سەرچاو حەوت سەعات شریکیان گرت. بەڵێ، جارێکی تر دەمەوێ باسی ئاواز بکەم لای زیرەک. دیارە زۆر جار لە ڕاگەیاندنەکان کە باسی گۆرانی زیرەک دێت دەنووسن ئاواز و شعر و ئاوازی فۆلکلۆر. پێشتر باسی ئەومان کرد شعری فۆلکلۆری زیرەک، ئەگەر گوتی بیشتەوە دەستکاری کردووە بووە بە شعری زیرەک. ئێستا ئاوازەکە شەروایە. زیرەک سوودی لە زۆر جار ئاواز بینە. یەکەمیان ئەو ئاوازە فۆلکلۆریانن کە لە ناوچە جیاجیەکانی کوردستان بیستویەتی نەک یەک زاراوە لە هەموو زاراوەکانی کوردستان لە کوردی. بۆ نمونە ڕازیە ئەم ئاوازە ئاوازێکی هەورامیە. ئاوازە فۆلکلۆریەکانی کە وەرگرتووە بە دڵی بووە، پێی خۆش بووە،
نهات وزاری چتر وک فولکلور کوردی ک بیلتو او بیجو ازتو نخیر زیرک هاتو دسکاری چی اوازکی کردوا زیرکانه و وک اوی گوتو تو ک خوی دیوی اما یی چن لو ازور اوازانه بون ک فولکلوری ورگرتو دو زیرک هسته چی با قوت یاب و بهزی هب و جوی لگورانی نتوکان ترج گرتو لهر نتوی چتر اواز چی بدل بو به کاری دکرد به هاتوها شعری چی بود آنها و وای گتوه تو کخوان که نی ناسه تو. یعنی لب نسدع بود لیکولر رنگ بتوانی بلیم آواز لب نرسدع لاصل دا دریا یا عربیه یا هر نتیجتر بلام. آوانده هنرمندانه و آوانده زیرکانه موری خویلی داوا کردویتی با آواز خوی. کامن این منشان زور لنا و گرانی کانی حسن زیرک زوری چطر آواز هیا کو آواز هیا مثلا آواز هیا که وری گرتو لکسی چی دیار یعنی لگرانی چی دیار وری گرتو اوی شوک خوی نو گرتو تو هاتو دیسان بشیوی چی گرتو تو کبو با آواز زیرک بوی زیرک دنجی و هنری دنجی یعنی هنرکانی ناو دنجی زیرک و هنری گوتنی اوانده هنری زیرکانه بوا یعنی تایبت بوا با هنرکانی کسایتی هنری زیرک هر گرانیه چی گوتوی توا دوازار او گرانیه بوا با ملچی او و موری خویلی داوا اگر لعوازکان تماشا بکین لیکولی نو داری بخوا او آوازه لهر شوینه که و هات بیه دو هزار توت ناو برهم زورکانی احسن زیرک با بو یه چیل برهمکانی او مثلا بونمونا وکو برای برز من نوسری کرد ما مستا محمدی حمد باقی باسکات دلی حتی و بابیتا و آوازکی لمولای صلی و سلم که آواز چی دینیه لیو ورگرتوه و زورش رازدکا توت اگر تماشا اگر ما مستا اوی نگود پیامر قد بخوام خیالم با اونه ده تو و پیموانی احسانیش ببغیوا بلام او گوری و هنری زیرکا و او کارکرنی زیرکا لسر آواز و هر آواز اک دلی که مادم دوازار گروی زیرک دلی توا موری زیرکی بردکوی و وای دلی توا که ببی با ای زیرک بشیر حلالی خوی بوی گناهی دبینم اوانا کدنو سن شعر و آوازی فولکلور اما نه حسن زیرک همو شعر و آوازی که خویتی و دبونی بنوسین زیرک حت لبر اوا با او غدرتیت الله هنری زیرک نکن بین بری من فولکلور کم نکم و فولکلور زار گوریه لبر اوی زیرک استفاده فولکلور کلوه بلام لگر اوی ایم با حقی ام هنرمندن خوین کاتگ هنر و توانه خوی لو با کردینی آوازی چی فولکلوری دی بزوری چی تدل دلی توا زیرکانه دلی توا زیرکانه ما بستم وک کسایتی هنری زیرک ام آواز دلی توا و دوازار خلق دین درن ام فولکلوره نخیر هیچ آوازی چی که زیرک گوتوی توا فولکلوری توا و نیه بلکو زیرک یک لسر ساوکان سودی لآواز فولکلوری بینیوا و هاتوا بدنج خوی و گوتوی توا آوازکانی زیرک زورن اگر تماشا بکین زیرگ یک گرانی گوتوه بچندین آواز گرانی که گوتوه چی جان در سنمیر گلان بچندین آواز گوتویتی ایوه زاره بچندین آواز گوتویتی زورن او گرانیوانی زیرگ با آواز یک زیادر گوتویتی آوازکی هاتوه گوری و هوا برادرانی موستانی پسپور لحنری دنگ و موسیقه دتوانن امانه لیک بکنه و بلین چون زیرک ام دنگی لگل ام دنگی جیازه یادی بخیر یادی بخیر بیا کسوم بیا در
به کسو به در بیارو هودم به کسو به در بیارو هودم به میو میخان خواه نرمان دیگه چی خورس کو خواه کرد بو به هر چی خواهی خواهی گوره پی بخشی بو لا جانی گورانی گوتنی دا مشتبال میرزاده لبینورکانی لطاپکندکان دا باز لویده که زور زاری واب ولا گل هنرمان حسن زیرک لرادیو کرماشان که گورانی گوتوا حسن زیرک بابرین راهنان یا خود تمرین یا پروفی لسر گورانی لگورانکان که دو که یستی تو ماریب که لکاتی موسیقی دان دا آواز چی دیکه لناو میش چی دا لناو گرو دا لناو درو دارون دا لدائق بوا وقتون شعری شاعران هیت کاتو ساتی نیل با لدائق بونو او الهام دردستی و دا گزاری و دیت در به همان شو او آوازانی که حسن زیره چیش که گوتی تی دگلوی که هنده چی فرکر بوا هنده چی دا هنری خوی بوا داره که موسیقی من لید دا لبا او گرانی که دمانویست تو ماری بکین لهمان کد حسن زیرک گوران آوازی گورانی شکل ناومیش شد ناو در دلداگ دبو پیدا گوتن راستن او گورانی راگر مشتبا آوازی چی دیکل میش کم دال درم دلداگ بوا با اوی تو مار کین نو کل بیدم بستوا یعنی او بهره چی خوای گور بو کا پی بخش لا لداگ بونی آوازی خود دانانی آواز لا کاتی گورانی تو مار کردن دا و خالد چی دیکا کا باز بکلی لجیانی گورانی گوتنی حسن زیرک دا اویا لسالکانی رابردو دا بابین اگر تمشای کاستکانی بغداد بکلی لحفلی 53 دنج حسن زیرک زور کم دی دنگا که درناکی اونده موسیقی که دا مسیطره بلام رادیو کرماشان وانیا کاتی که مشتبه میزادی او هستی بو بابرین خلالا بو نقصانی کل دا دنج زیرک دا اوی لوتارک دنجی تمشای دا کن لوتکی دنج زیرک لرادیوی یا خود لگورانی کانی بدر دکو که لرادیوی کرماشان داتو ماری کردون که بیده گوتره لطکه گورانی کانی لطکه دنج زیرک لرادیوی کرماشان یادی بخیر یادی بخیر ای هاوار ای هاوار من لهی چان نبوم هشتم انگلی را خجیرم ششم انگلی جز شکنجه سازمانی امنیت عراق یعنی تعذیب شکنجه یعنی تعذیب اوی که بسر یعنی هنم هیم اوی که تعذیب بو کرد یعنم کورجی خانقین پولیس بو لده کتی اگر هرچی تان لیه کردو قیناک من قبول بکردو اگر اوی لیه بکن من سال ام امنه بیه که آدم باشا او خرابه در باره من کرد لمنی دا کشت می روشیک پیشتر من که پیشتر لیده اما دعایی چه غریب دینام تا او روشه امرم ممنونیم بخاطی خواه که که من روشگاری خوم اواب رو دوست سر هنم یعنی و سلیمانی شش منک مخلص لجرش کنزی امنی بقابوم بسر جگای نزانیم لجرش تذیبی امنی بقابوم خواه رحمی کرد كما اللي هي سانبهم خواه هاوار بز من اي هاوار هنا معيو سليماني كالكوك هنا معيو كالكوك ببورن والدبر هنا معيو كالكوك لكالكوك بريان موسل بقلا بقراخ هولي رجوانا كروشتم رجائك خوش من لرا قزراندوا اي هاوار كردي هولي كتب بدلو نيا لحاوي من بفرسيه كتو كابر سكاريت يا تشيلرا لمناو قفزي بوليس خانة تشيكي تاني انا فرق وكخلا في زي انقرت بيت بهجدة بوليس او مني انا اقرت قبرت اي هاوار لو ما عربهم لم ما عربهم لي عربهم لي عربهم فايدين ابو هل شي تمشاعمة كده ومعلاني كبو
تماشام دکر امون پنجره کانی اندار بو مالا کانی اندار بو قادر کانی اندار بو اما ای هاوار بشر نبو بلای حسن زیرک بو شوه بن باوکم بو من خلافی زم برک اما انا همو بدبختی قیناکا انا میانا واحش دشو لسجنی حزشو لسجنی کرکوک عبوم کرکوک بو باوکم خب بله ابزارت دەمەوێ باسی گوتن بکەم لای زیرەک دیارە ئەگەر سەیر بکەن هەر گۆرانیەک لە چەند شت پێک دێ یەکەم دەق شارەکە دووەم ئاواز سێیەم دەنگ چوارەم گوتن پێنجەم مۆسیقای پشتی هونەرمەند ئێستا لە هونەری ئێستا تۆمارکردن وێنەگرتن ئەوەی بە کلیپ کە دەچێتە ناو بابەتەکان تر بەڵام من لێرە دەبێت قسە لەسەر گوتن بکەم هونەری هونەرمەندی گۆرانی بێژ لە گوتندایە دەتوانین بێن هەموو کەس بە زۆرێک دەنجی خۆشە بەڵام هەموو کەس لە گوتندا تایبەتمەندی بۆ خۆی پێیانەک گوتن پەیوەستی بە چی هەیە یەکەم ئەوەیە ئەو کەسەی گۆرانی دەڵێ ئاوازەکانی نەتەوەکەی خۆی و بناسێ و بزانێ جیاوازی ئاوازەکان چییە و جیاوازی ئاوازی تایبەتی نەتەوەکەی لەگەڵ نەتەوەکانی تر چییە هەست هەن زیرەک ئەوانەی هەموو زۆر بە چاچی زانیوە دوایی زیرەک تەبەقاتی دەنجی خۆی ناسیوە زانیتی دەنجی لە چێ تا چێ دەڕوا بەرز دەبێتەوە تا چێ دادەبەزی سێ زانیەتی چ ئاوازێک یا گوتنی ئاوازێک لەگەڵ حاڵەتێکی ناوەرۆکێکی شەعری و حاڵەتێکی دەروونی دێ بۆیە ئەگەر تەمەشای گوتنەکانی زیرەک بکەین لە گوتندا ئەو هونەرەی نواندووە کە زیرەک پێی ئێستا زیرەکە ڕاستە دەنجی خۆشە بەڵام تۆ تەمەشا دەکەی یەک ئاوازی تایبەت یەک ئاواز کە ڕەنگە زۆر زار شارەکانیشی دووبارە بێتەوە بەڵام بە گوتنی جیاجیا گوتویەتی لە ناو ئاوازدا دەچنیە ناو یەکچین ئەوە برادەرانی هونەرمەند دەزانن بەڵام لە گوتندا جیاوازی خۆی هەیە چونکە پەیوەستە بە چینێک بەرز و نزم و لەسەرخۆ و تند و تیژ و گەرم و ساردەکان هەیە کە هونەرمەند لە حاڵەتە دەروونیەکانی خۆیدا دەری دەبڕێت زیرەک لەوەدا هەموو ئەوانەی ناسیوە کە دەتوانێت دوازار لە گوتندا خاوەنی تایبەتمەندی خۆی بێ هەر بۆیە زۆر کەسن ئەوانەی لاسایی زیرەک دەکەنەوە زۆرش دەنگ خۆشی چاچیان تێدایە ئاوازەکانی زیرەک لە ڕووی هونەریەوە ڕەنگە بە جوانی بڵێن یعنی ئاوازەکە دەرببڕن بەڵام لە گوتندا گوتنی زیرەک ناتوانن بڵێن چونکە گوتن ئەدا تایبەتمەندیەکی هونەرمەند خۆیەتی ئاواز دەگوێزرێتەوە شعر دەگوێزرێتەوە بەڵام گوتن ناگوێزرێتەوە هەر کەس گوتنی تایبەتی خۆی هەیە ئەگەر بە وردی لێکۆڵینەوە لە گوتنەکانی زیرەک بکەینەوە لە ڕووە هونەریە مۆسیقی و زانستە مۆسیقیەکەی کە هیوادارم ڕۆژێک بێتن ئەمە بە وردی بکرێ ئەو کاتە تێدەگەین ئەو دەوڵەمەندی و باڵا دەستی کە زیرەک لە گوتندا هەیبووە هەتا چ ئاستێک ڕۆیشتووە کە ئەوە یەکێ لە سەرمایە هەرە گەورەکانی زیرەکە کە زیرەک لە هونەرمەندانی تر زیاد دەکاتەوە زیرەک یەک گۆرانی هەیە ڕەنگە بە چوار پێنج دەنگ گوتبێتی ئاواز نا گوتن ئێمە هونەرمەندی زۆر گەورەمان هەیە هەموو عمری بە یەک دەنگ گۆرانی گوتووە بەڵام زیرەک هیچ جارێک دەنج خۆی دووبارە نەکردەوە زیرەک دەنجێکی تاوسی هەبووە وەک دەڵێن سبەینان دەنجێکی هەبوو نیوەڕۆیان دەنجێکی تر عسران دەنجێکی شەو دەنجێکی تر و دیسان دەنگەکانی دەگۆڕا لە گوتندا لەبارە دەروونیەکانی و لەگەڵ شعرە جیاوازەکانی بۆیە گوتنی زیرەک گوتنیەکی تایبەتە ئەگەر خەڵک بتوانی ئاوازی ئەو بڵێتەوە ئەگەر خەڵک هەوڵدا دەنجی خۆی لەو نزیک بکاتەوە بەڵام
استما بتواني گوتني زیرک گوراند کملاتو چونکه گوتن یچ لتای بدمندی هر مزنکانی گورانی بیج سرکوتو یادی بخیر یادی بخیر اینت و الیکا ادلا کور دکانی بچکشل ای هوتی کردی باشم برکا و تالا هر طرف ای هوتی کردی باشم برکا و تالا هر طرف و تیده کشم با دروب جان و سرکو تنیه روی کردستان یه ششی تر لطیبت من دیکانی هنرمند حسن زیرک گرانی نوروزا همو هنرمندانی کرد لهر چای پارتی کردستان دا روش روشگاره کوتونو تا بر هرشی اوی کوا رجی مکان فشاریان لسر دروز بکن گوشاریان بخنسر هرشی نان برین تنانت هرشی کشنیشان لسکره لبوی گرانی بسر رجی مکان دا هر بدن بداخوا هنرمند حسن زیرو چیش لو واقعا بدر نبو کوتونا واقعا وا لگولانی نوروز دا که شعری همون نزاین شعری پیرامیر دا هنرمند حسن زیرک لکوپلیک دا که داره چند سال گوری هوای ایمه بیبر و تاکو پار تا شهان شا لطفی فرمو لگرد و تیارو کرکار او با اشکرا نشانه هرشک کردن لسر جیان و نانی حسن زیرکی پیو دیارا اوانه شعر زیان لسر گولانی کانی هنرمند حسن زیرک هبی اگر جیان لا سرودی نوروز را گرت بی لا استودیو بزوری گوتیتی که زورن یکی دلنا استودیو او کوپلی بگرده بسرشای گور بگرده حال بلی بلا لهمان کاد دا همان سرودی نوروزی لدرو استودیو لماران لهانکان دا گوتیتوا ببی اوی نایو شابینی کلوی دا نه رشی لسر بوا و نه بابلین گوشاری لسر بوکا بتو او گرانی بزور پیبرین بسرش دهر بله چون که لو درو استودیو آزاد بوا یا خود لمالان لحر دیگه گوتی تی او کوپ لگه دانیا وکو باسم کرد اوانی جیان لگورا هر دو گرانی هبی بو بیتن این او روز چه اوی لستودیو چه اوی لدرو استودیو تا مشاده کن که ناوی شای لدرو استودیو بیشی وقتی دانیا اماش برگی لسر بکوا هراشی نان برنیان لیکر دیا خالج دیگه کدمانوی باسی بکین سونیتی آشنابونی هنرمند حسن زیرک لکردستان عراق لبورادیو کردی بغدا زور لبابرین میجنوسکان یا خود هنرمندکان باز لسونیتی تونی حسن زیرک دکن لبو رادیو کردی بغدا لسال پنزاکان یا پنزاد و پنزاد و سه نوسین یک سال 2005 که براز ممزلار بخوی نوسیتی نوسینیویا ببیلانی باز لشتکی دکن لا کلستان نیبلا یو کردی توا کدرت چون حسن زیرک مناسی چون بر بغداد خبریان بو هینم ک گنز یک لا اوتل شمال دا کار دکا دنج چک زار خوشی بلام رگی پندم چتا رادیو کردی بغداد بهوی کوی او او کاته بابرین نفوس و جنسی عراقی نبوا او ای پیز بو مها کاری مان ک دریک چوم لا اوتل شمال گوران دا گوران یکش چجان دستمیر گولان بو گوران چی اوند خوش اوند به تاثیر کاری گر بو گورانی کم نپسری راستن تا گورانی کلی بود کمر گنز دوری اند ابو امش تا گورانی کتوابو راستن آوکات که گورانی کلی بود اما یکتر ناسیم لگری کردو و آویک پیوز بو ها کاری من کلی بود ناسیم با رادیوی کردی بغداد یادی بخیر یادی بخیر
ئێستا دەمانەوێت باسی کوردیزانی زیرەک بکەین. دیارە هەر کەسێک هونەرمەند بێ دەبێت بە زمانێک گۆرانی بڵێ، زمانی نەتەوەیەک یا جاروەیە بە زاراوی نەتەوەیەک دێڵێ. بەڵام زمانی زیرەک ڕاستە زمانی کوردیە، بەڵام دوازار ئەویش زمانی زیرەک خۆیەتی. چۆنێ مەگە تەمەشای هونەرمەندەکان مام بکەین، هونەرمەندە زۆر بەرزەکان مام، ئەگەر شعری شاعیرانی گەورەشیان گوتویتەوە، بەڵام لە زۆر ڕۆوە ناوچەگەریان، یعنی زارە ناوچەییان پێوە دیارە کە ئەو ناوچەی لێ گەورە بوون و وە زمانی دایکیان بووە لە ژیانیاندا. بەڵام زیرەک زمانی کوردێکی کوردە کا دەتوانین بلین لە بەشی ئەوەی کە پێی دەرەکرێت کورمانجی خوار و یا سۆرانی دیارە هەر لە سنووە دەماوەتەوە زیرەک بە زیرەکی خۆی سوودی لە هەموو زارەوە کوردیەکان بینیوە. بەهۆی ئەو گەڕانەی کە گەڕاوە و دەربەدەری کە دەربەدەر بووە، بەڵام لە پشتی ئەوەدا کەسێکی زیرەک و لێهاتوو هەستداسک و هەستی زۆر بەهێز بووە لە وەرگرتنی هەموو ئەو شتانەی کە دەیبیسێ. بۆێ دوازار زمانێک لای زیرەک دروست بووە کە دەتوانین بڵین زیرەک یەکێ لە کوردی زانە هەرە گەورەکانی کوردە. ئەگەر لە مکوریان نمونەی هەژار و هێمنمان هەیە لە نووسیندا زمانی کوردیەکەیان زۆر ڕەوانە وەک خەڵکی تریشان، بەڵام لە هەموو کوردستاندا زیرەکمان هەیە کە لە گوتندا زمانی ڕەوانە، یعنی لە گوتنی زمانی کوردیدا. زیرەک ئەوەندە کوردی زانە. من بۆ خۆم کە ئێستا مامۆستای زانکۆم زۆر جار لە بەرامبەر وشەیەکی گۆرانی زیرەکدا دادەمینم نازانم ماناکەی چییە، وە لە فەرهەنگدا بە دوای دەگەڕێم نایدۆزمەوە. بۆیە کوردی زانی زیرەک کوردی زانیەکی ناوچەی نییە تەنیا مکوریان بێ یا تەنیا بەشەکەی ئەوەی پێدەری کرمانجی خوانی سۆرانی بێ، نا، زیرەک کوردی زان بووە. هونەری کوردیزانیەکەی خستوتە ناو هونەری دەنگ و گوتندا. بۆیە من بە چاچی دەزانم ئەگەر ڕۆژێویستمان بە بەرنامەیەکی زانستی خەڵک فێری زمانی کوردی بکەین، نەتەوەی تر فێری زمانی کوردی بکەین، ئەوە بۆیان دابنێن بچن گوێ لە گۆرانیەکانی حەسەن زیرەک بگرن، بۆی ببینن کە زیرەک چەند بە جوانی
چەند بە ڕەوانی چەند بە تەواوی چەند بە گەرمی چەند بەوەی پەڕمانای دەکا وشەکە دەردەبڕێ و حەقی خۆی دەداتێ وە گوێگر دەتوانێت بە جاری یەکەم تێی بگات کە ئەو چۆن ئەو وشە دەردەبڕێ گۆ دەکات کەم هونەرە لە هەموو گۆرانی بێژەکاندا نییە ئێمە زۆر گۆرانی بێژی خاوەن بڕوانامەمان هەیە بەڵام وشە دەجوێتەوە بەڵام ئەوە زیرەکە لە گوتنی وشەکاندا مافی تەواو دەدا بە وشەکان لە کوردی زانیدا لە دەنگی وشەکاندا ئەوەندە بەڕۆنی دەڵێ ماناکەت زوو دەداتە دەست یعنی مانا گشتەکەی شاریەکە بۆیە زمانی زیرەک زمانێکی دەوڵەمەندی کوردییە من برادرێکم بینی لە فەیسبووک کە فەرهەنگی بۆ کردووە دەستی زۆر خۆش بێ زۆرشی چاکی کردووە بەڵام ئەوە سەرەتایە بۆ گۆرانی زیرەک بۆ دەنگی زیرەک بۆ شعری زیرەک بۆ زمانی کوردیەکەی زیرەک جگە لەوە زیرەک لە قسەکردندا ئەوەندە دەنگی خۆش بووە خەلکانی نزیک لە خۆی گوتویانە کە قسەی جێراوەتەوە چیرۆکی جێراوەتە یا دواوە بە کوردی پێمان خۆش بوو هەر قسام کە نەک گۆرانی بڵێ یعنی قسەکردنەکەی لە گۆرانی کوتنەکەی خۆشتر بووە وەلەو هەندە کەمە دەنگانەی کە لە شوێنی زیادزیاد دەنگی دەردەکەوێ هەرچەندە زۆر لە ڕووی تەزیلەوە باش نیە یا ڕەنگە لە شوێنی تەزیلەکە باش نەبێ یا زیرەک لە حاڵەتێکی دەرونی باش نەبووبێ بەڵام هەست بەوە دەکەین کە پیاوێکە دەنجێکی خۆشی هەیە لە دواندا لە جێرانەوەی بابەتەکاندا تەمەشا بکەن زیرەک بەو نەخوێندەواری خۆی شعرێک دەخوێنێتەوە دەمێ ساقی دەمت بێنە دەخیلی چاوەکانت بم بە جامێک دەستی من بگرە فەدای پیری مغانت بم بەڕاستی زیرەک ئەوەندە بە بە جوانی ئەم شعرە دەخوێنێتەوە کە بیستنی خوێندنەوە شعریەکەی وەکو دەنگ بەقەد گوتنەوەکەی بە گۆرانی خۆشە ئەوەیە کە لێرە هونەرمەندی زیرەک تەنها لە ڕوویەک نەبووە یعنی زیرەک تەنها دەنگ خۆشیەکەی نەیکردووە بە هونەرمەند زیرەک یەک پێکهاتەی ڕوحی جەستەیی نەتەوەی کورد بوو کە هەموو مەرزەکانی سەرکەوتنی هونەرمەندێکی کوردی تێدا کۆب بووە و بە تایبەت لە ڕووی زماندا جارشکە دێڵێمەوە یەکێ لە گەورەترین زمانزانەکانی کوردییە بە تایبەت لە گوتندا لە دەربڕینی وشەکاندا بە فۆنی تیچی کوردی یادی بە خێر یادی بە خێر یادی بە خێر من دوا روش بنوینو